جاری وایە دینار لەبەر منداڵی دینارەکەی تو لە مالی خۆت ئیسراحەت نییە. یعنی لە هەندێک ماڵ وە تێدەگەی سینە عەژەوانیە، منداڵەکان شەوێ هەرای دەکەن، دەبتە هەرا، دەنجی بەرمیلی دێ، چەکوز ناوە ناوە دەنجی دێ. یعنی جاری وایە کابرا لە مالی خۆی جەگ هەمەڕیش دەینی، ئەوێ لە دیواری دەدا، کورەوا بە تو دینارت هەیە، نیوەی شەوێ جەگ هەمەڕی دەینی دینارت بێزار دەکەیت. یان بە تایبەت هاوینان، هاوینان کارە بنیە، کابرا مۆلدەی دەماتە سەرەوە بە خۆی پێدەکا لە ژۆری ئەو لە بم بەڕی دەی لنجی لەسەر لنجی دانایە. دینارەکەش بەس نییە گەرمە، دێتە دەرێ گڕەگڕێ مۆلی دەی یە دیناری، ئەوە کامە فەکاکەەوە ماف نییە. زینار دەبێ حەق و مافی زینارەکەی بە مەزبووتی بدا، بێزاری نەکە. نانە زۆر زار دەبینی نیە کابرا خانی دەکا، قەلابە زیخنە ناوە دێت زاردەی ڕووی دەکە. تو بەچە حەککە ڕووی دەکەی لۆ ڕێ لەو هەموو خەڵکەی دەگری، تو خانی لۆ خۆت دەکەی جەنابت، خۆ لەومە ناکەی برا، ڕێ لۆ دەگری، بڕۆ لەلایەکی ڕوویکە. بەڕاستی زۆرم پێسەیرە، ئەتو لە سێ لایەن گونەحبار دەبی، غەدر لەو خەڵکەی دەکەی ڕێ دەگری، غەدر لە جیناران دەکەی. کابرا خانی دەکا لە جیناری بیست مالی جیناری هەموو پرجێز دەبی، پرزیق دەبیتن، هانیایتی لە ناوەندێت زادە ئیلۆ کاکە، ڕێ بەردەدام لەلایەکی ڕووی دەکەم. بەڕاستی یعنی نابی ئینسان ڕێ لە خەڵکی بگری. یان تەسە، هەندێک تەسە کرانی ئەوهە گەورەیە، ئیلۆ تەسەی وا دەکەم، تەسەی بکە. ئێستا قانونیە نێ تەسە هەیە پلاستیکە، مادەم حەزت لە تەسەیە دەسی دەکڕی بە ٢٠ هەزارێکی تەسە چی لکەدا دەنێم. ئەتلواتی خەباتەکە دینە جەبلەکی دەکەی و تەسەکی گەورە و عالەم هەموو حەزیەت دەخوا، ئەوێ دێ لە تەسەکەی دەدا دەلێ لەعنەت لە بابت. ئیلۆ کاکە، تەسەکی چاکە بڵێ ڕەحمەت لە دایک و بابت، حەقت هەیە، بەس نەق تەسەیەکی ناقانونی بی، ناشەرعی بی، ناشارستانی بی. یعنی ئێستا ئەو تەسانە هەموو ناشارستانیە کاکە لێرە کرایە، هەموو تەسێ گەورەیە، شەرعەن دروست نییە، قانونیە نش دروست نییە، ناشارستانیە، ناشەرعیە لۆ لەبەرەوەی بلندە. بڕۆ ئەوەیە لکە هەیە دەکڕم دادەنێم، ئەوەی جینارت حەزیەت نەدا، خەڵکیش حەزیەت نەدا، ڕێبوانیش حەزیەت. جینارەیە لە دەستی جیناری بە هیلاکە چووە، جاحێلی خراپن، جاحێلی دەڕۆن تەنامووسێ جینارەکەی. یعنی فەقیر ئەو ژنانە ناوێرن بێنە دەرێ لە بە جینارەکەیان، لە بەرامبەر مالیان دادەنیشن، جاحێلن دادەنیشن بەبێ شعورانە، عیبە کاکە. تو زەلامی بۆ دادەنیشی لەبەر دەرچی مالی خۆتیش بیبا، ئەدی ئەوە جینارەتە ئافرەتە دێتە دەرێ بەر دەرگایەکی دەشوە. یعنی پیاوی ئەوە هەیە لە بە دەرگەی دادەنیشی جینارەکەی ناتوانی بێتە دەرێ، بە چاوێکی نز دەمەشای ژنان دەکەی کاکە. بزانی گوناحت چەند گەورەیە، گوناحی نەزەری زینارت زۆر گوناحەکە گەورەتر لەوەی نەزەری ئافرەتێکی تر بکەیت، چکەوە جینارت.